نبردەکانی ڕۆژی هەینی رابردو بۆ کەناڵی کەرکووک دەگێڕنەوە کە داعش وێڕای دزەکردنە نێو شاری کەرکووک هاوکات پەلاماری سەنگەرەکانیشیان داوە بەڵام دەستبەجێ بە بەرپەرسزانەوەیان داوەتەوە و گورزی کوشندەیان لێداون وزمی کە تێکتاشکان بەڕاستی ئینسان پێتان سەربەرزە ڕاستە بە شەڕەکانی دیکەش دەوری باشتان بۆ بەڵام لەو شەڕە بەڕاستی دەوری خۆتان هاوکات لەگەڵ دزەکردنی تیرۆریستانی داعش بۆ ناو شاری کەرکووک هێزەکانی پێشمەرگا بەرپەرچی چەندین پەلاماری داعشیان دایەوە و وڵاتپارێزان گورزی کوشندایان لێوەشاندن و لای خۆشیانەوە فەرماندەکانی هێزی پێشمەرگا لەڕێی مایکی کەناڵی ئاسمانی کەرکووکەوە چۆنێتی دەستپێکردن و شێوازی پەلامارەکە ڕوون دەکەنەوە ساعت هەشتی بەیانی بوو پەلاماری سەنگەرەکانی ئێمەشیاندا لە گوندی عەتشانە وەکو لیوای 1970 بە هەموو توانە و قوتی خۆمان پەلامارەکەمان ڕەتدایەوە و تێکمان شکاند زیانی زۆریشیان بەرکەتیە تاکو داعشەک مابی لەو کوردستانی ئێمە ئامادەین لە سەنگەرەکانی خۆمان دیپا لە خاک و وڵات و میلەتەکەی خۆمان بکەین دیارە دوژمنان بە دەرفەتیان زانی لە چەند ڕۆژێک لەوەی بەرەو پێش هەزوومیان کردە ناو شاری کەرکووک و ویستیان جێرە شێوێنی بنێنەوە بەڵام ئەوە خیاری دوژمنان خاوە دنیا تەکەم ئەو خیارە لەمێشە لە گۆڕنراوە ناتوانن بێن خاچی کەرکووکی کوردستان و کەرکووکی قودسی کوردستان بەڕاستی بۆگەنکەن و پیسیکەن ئەوە لە بەرساوی هەموو خەلکە خەرچی کەرکووک بەرگری لە کەرکووکەکە ئەمە ڕۆژەیەگە داعشەکان تیرۆریستان پەلاماری کەرکووکیاندا ویستیان پێشمەرگا لێرە تاقیکەنەوە بەڵام دەرسی حیبرەتیان وەرگرت لێرە کە ئەوە بوو هاوانبارییانیان کردین لە هەما کاتی کەرکووکدا ئەمە شەهیدێک و چوار برینداریماندا بەڵام دەردێکی وامان دانێ گورزێکی وامان لێدان بە پێی مەحلومات برینداریان هەیە ئەگە بردویانە وەڕانچاوە بەدوای خۆیاندا کەرکووک و یەکێتی و مامە دڵنیا دەکەینەوە ئێمە تا لێرە مابین نیاڵی بستەک داعشەکان بێنە ناو خاکی کوردستانەوە شێرە کوڕانی پێشمەرگا ئاماژە بەوە دەکەن ئەوان باورەیەکی پۆلاینەوە ڕوبەڕوویان بوونەوە و ناچاریان کردن بگێڕێنەوە جێگای خۆیان و هەروەک بەڵێن دووپات دەکەنەوە کە پێشمەرگەیەکی بەوەفا بن بۆ خاک و نیشتیمان و ڕێگە نەدەن تیرۆریستان خاکی کوردستان ببەزێنن لەو ڕۆژێک کە داعش پەلاماری کەرکووکی دا و هاتنە ناو کەرکووک و دزەیان کرد ویستیان سەنگەرەکانی ئێمەش بە هەمان شێوە دزە بکەنە ناویان و خۆشبەختانە پێشمەرگەکانی ئێمە لێیان هاتنە دەست بە قورسی بەرپەسماندانەوە و پەلامارەکەمان تێکشکان ئێمە ئەوەی ڕۆژە داعش لە کەرکووکێ شەڕوژێ سەری درستکرد لێرە خەریک بوو پەلاماری سەنگەرەکەمان بدات پێشمەرگە قارەمانەکانی یەشەتی نیشتیمانی کوردستان لێ هاتنە دەست و بە دوو دوژمنەکەی داکەتن حەتا بردیان و شوێنی جاران لە دویان نەبوونەوە ئێمە پێشمەرگێن خەرچی کەرکووکی خۆشەویست دنیا دەکەینەوە هەتا وەکو یەک درۆپی خوینمان ماوە ئێمە بەرگری ئەکەین لەم سەنگەرانە و لەو شارە خۆشەویستە ئێمەشەوە هەموو دەمێت لە ئامادە باشی دانێ لە بەرەکانی جەنگ و وەکو لیوای 1970 باڵەک دڵنیا دێن بە خاچی بە خەڵکی کوردستان هەتا یەک دڵۆپ خوێنمان تێدا مابی بەرگری دەکەین لە خاچی کوردستان و بۆ پەردەپۆشکردن و شاردنەوەی شکستەکانیان بەرامبەر بە هێزەکانی پێشمەرگا ناو بەناو تیرۆریستانی داعش پەلاماری سەنگەرەکانی بەرگری پێشمەرگە دەدەن و بەڵام هێزەکانی پێشمەرگا وەک خۆشیان دووپاتی دەکەنەوە بەورەیەکی پۆلاینەوە ڕوبەڕوویان دەبنەوە و بەسەر شۆڕی ناچاری هەڵهاتنیان دەکەن محەممەد ئەلماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقوق